سڵاوتان لێبێ بینەران و بیسەرانی سپەیکاست، خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ بە ئێوەی ئازیز و خۆشەویست شادەمەوە. بابەتی ئەمڕۆمان بابەتێکی زۆر گرنگە کە ڕەنگبێ هەموومان بەم قۆناغە تێپەڕین ئەگەر لە خوێندن بین، ئەویش قۆناغی دوانزەیە. بۆ ئەم مەبەستەش بانگێشتی مامۆستا بەرزان ئەبوبەکرمان کردووە، بەرپرسی پەیمانگای ئۆکسفۆرد و شارەزا لە بواری پەروەردە و فێرکردن. مامۆستا بەرزان بەخێربێی. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە، ئیشاڵا بتوانین خزمەتێک بە بواری پەروەردە بکەین و بیزات خوێندکارانی پۆلی 12. یاخوا بەخێربێی مامۆستا گیان. زۆر سوپاس. وەک هەموو جارێک سیستەمی پڕۆگرامی ئێمە وایە هەر میوانێک کە لای ئێمە میوانە بێت خۆی بناسێنێت بۆ بینەر و بیسەرەکانی سپەیکاست. من بەرزان ئەبوبەکر مەحمود، بەڕێوبەری پەیمانگای ئۆکسفۆرد، مامۆستا لە ئامادەی بڵندی ناحوکمی و شارەزای بواری پەروەردە و ئەزمونێکە لەگەڵ خوێندکارا و لەگەڵ خوێندکاری دوانزە و زانکۆلاینا مامەڵە ئەکەین. یاخوا بەخێر بێ و لەش ساغ بێ مامۆستا گیان. بابەتی ئەمڕۆمان تەرخانەکەین بۆ پۆلی دوانزە. بەڵێ. خوێندکار چۆن خۆی ئامادە بکات بۆ پۆلی دوانزە؟ بەوە دەست پێ ئەکەین. وەکو سەرەتا باسمان کرد خوێندن، ئێمە باسی خوێندن ئەکەین، ئایا خوێندن چیمان پێدا؟ ئایا خوێندن ئەوەیە کە بمانەوێ ئێمە ئەو هەموو خەممان بێ بە کێینی خوێندن، بێ بە بابەتی خوێندن؟ سەرەتا دەبێ خوێندکاری پۆلی دوانزە و هەموو تاکێک کە خەریکی کارێکە بێ فکر و دیدی لەسەر ئەم ئیشە یەکلایی بووبێتەوە، واتە ئیشەکەی بە گرنگ ببینێ. خوێندنیش ئەو بابەتەیە کە ئەتوانی لە ڕێگایەوە زۆر ئامانجەکانی تێدا بەدەست بێنین. ئایا خوێندن توانێت ئەمانێکمان پێ بدات؟ ئایا خوێندن ئەتوانێت داهاتووێکمان پێ بدات؟ و ئایا خوێندن توانیوێتی چ گۆڕانکاری لە کۆمەڵگای مرۆڤایەتیدا بکا؟ ئەمە پرسیارەکە کە پێویستە هەموو خوێندکارێک بەرچاوی ڕوون بێ کە ئەو ئەخوێنێ بۆ داهاتووێکی گەش ئەخوێنێ، کە ئەو ئەخوێنێ بۆ کەسایەتییەکی سەرکەوتوو ئەخوێنێ لە کۆمەڵگادا، کە ئەو ئەخوێنێت بۆ ئەوە ئەخوێنێ لە هیچ شوێنێکدا لە هیچ سێکتەرێکی بواری کارکردنە ئەم خوێندنە دەبێتە هاوکارێکی باشی و ئایا ئەو خوێندنە کە بە بیزا پۆلی دوانزە کە بەڕێز باسی ئەەکەی ئایا ئەگەر سەرکەوتوو بێت لە پۆلی دوانزەدا دەبێت لە داهاتووی گەشی دەبێت؟ من بە دڵنیاوە پێ دەڵێم بەڵێ، خوێند دەتوانێ ئەمانێکی باشمان بداتێ و خوێند دەتوانێ داهاتوویەکی گەشمان بداتێ و خوێندن هەموو گۆڕانکاریەکان کە لە کۆمەڵگای بەشەریا ڕوویان داوە سەرەتاکەیان لە خوێندن و کۆتایەکان هەر خوێندنە. بۆیە خوێندن گرنگترین بابەتە کە ئێمە کاری بۆ بکەین و ئێمە لە خەممان نابێ. خوێندکاری پۆلی دوانزەش بە دڵنیاییەوە بەداخەوە لە کۆمەڵگای ئێمە ژێر سترێسێکی زۆر زۆرایە، لەبەرئەوەی دایک دەیەوێ سەرکەوتوو بێ، باوک ئەیەوێ هەر یەکەم بێ، کۆمەڵگاکەی داوای یەکەمیی لێ ئەکا و ئەم خوێندکارە لە مەرحەلەی تەمەنی 16 بۆ 20 ساڵی قۆناغێکە کە زۆر ئەبێ پارێزراو بێ لە سترێس و لە قەلەقی، بەڵام خوێندنی پۆلی دوانزەش کەوتۆتە ئەم قۆناغەوە. ئایا چی بکەین بۆ ئەوەی خوێندکارێکمان هەبێ لە پۆلی دوانزە پارێزراو بێ لەم سترێس و قەلەقیانە؟ کە ئەمە من پێت ئەڵێم زۆر قورسە، بەڵام ئەبێت ئەم خوێندکارە خاوەنی کەسایەتیەکی سەرکەوتوو بێ لە ڕووی بڕ متمانە بەخۆبوونیەوە و ئەو کارەی کە ئەیکات متمانەی پێی بێ و ئەو هەوڵەی کە ئەیدا بەرچاوی ڕوون بێ. بەڕێز باش شارەزای ئەگەر میسی و کریستیانۆ بین کە دوو لاعیبی دووەلی تۆپی بیان بیانخەینە ساحەیەکی تۆپانیەوە، ئایا هیچیان توانین بڵێن سەرکەوتوون ئەگەر گۆڵی تیا نەبێ؟ کەسیان سەرکەوتوو نابن. بۆ؟ لەبەرئەوەی گۆڵێک نییە ئەم دوانی پێ هەڵسەنگێنی. خوێندکاریش لە خوێندنان دەبێ گۆڵێ بۆ خۆی دیاری بکا، ئامانجەکەی بۆ خۆی دیاری بکات و ئەو ئامانجەش کاری بۆ بکات. خوێندکاری پۆلی دوانزە بیزا دەبێ گۆڵی خۆی دیاری بکات و کە باسی خوێندنی پۆلی دوانزەش ئەکەین بە دڵنیاییەوە دە و یانزەش لەگەڵ یە هاوکارێکی باشە بێ. بە تەئکید. مامۆستا پرسیارێک یەتە پێشەوە لێرەیا، سەرکەوتن و کەوتن لە پۆلی دوانزە چییە؟ چۆن ئەبی بە خوێندکارێکی سەرکەوتوو لە پۆلی دوانزە، چۆن ئەشبی بە خوێندکارێکی کەوتوو؟ خۆی ئەگەر باسی ئەگەر دەرچوونی لێ دەرچوین تۆ دەرچوون تقریبا وای لێ هاتووە دەرچوون سەرکەوتن نییە. بەڵێ خوێندکاری پۆلی دوانزە چۆن سەرکەوتوو و چۆن سەرکەوتوو نییە؟ خوێندکاری پۆلی دوانزە ئەگەر ئەو کارانەی کرد کە پێویستن بۆ پۆلی دوانزە، بۆ نمونە خوێندکارێک ئەگەر لە یانزەوە چووە دوانزە، گرنگە لە پۆلی دوانزە پێش ئەوەی بچێتە دوانزە تێستێکی دوانزە بکات لە خولی هاوینە کە ئەمە بەشێک لە ئێمە وەک خۆمان پەیمانگای ئۆکسفۆرد خولی هاوینەمان هەیە، لەم خولەدا خوێندکار شارەزا ئەکرێ بە مەنهەجەکان ئەگەر لە ڕێژەی 100% یش نەبێ. ئەمە گرنگە بۆ خوێندکار کە ئەم خولە هاوینانە ببینێ بۆ ئەوەی ئەزموونێکی پۆلی دوانزە بکا پێش ئەوەی بچێتە ناویەوە. بۆ منە بەڕێز ئەگەر باسی تورکیات بۆ بکەم ئەگەر شارەزایەکی زۆر باسی تورکیاش بم بە باسکردن تۆ. هیچ ئەزموون ناکەی بەڵام کاتێک کەسێکی نەشارەزات بتباتە تورکیا لەبڕی خۆی ئەزموونێکی شوێنەکە ئەکەی کە پێشتر نەچووی زۆر باشترە بۆ تۆ لەوەی کە بۆت باس بکەم. خوێنکاری پۆلی دوانزەش بەم لە یانزەوە ئەچێتە دوانزە سەرەتا خولێکی هاوینە ئەبینێ ئەزموونێکی پۆلی دوانزە ئەکات و شارەزاییەکی کەم وەرەگرێ ئەگەر ڕێژەی 40% بۆ 50 بێت. لەم ڕۆژانە مامۆستایەکم بینی قسەیە کرد بەڕاستی نازانم ناوەکەی چیە ناوەکەیشی مێ ناقەی چێکە وتی هەفتای ئەمساڵ لە هەشتای ساڵی داهاتووتر باشترە لە دیدی تۆ ئەو قسەیە چۆنە؟ خۆی من نمرە کە ئەڵێن بوون 70 یاخود 80 یاخود 90 یاخود 100 بە دڵنیایەوە گرنگە و ئێمە هەموو خوێندکارەکەمان هان دەدەین بۆ ئەوەی کە بتوان نمرەی بەرز بێن بەڵام لە کۆتاییا نمرە ئەچێتە خزمەتی شەهادە و ئەو شەهادەی کە تۆ بەدەستی هێنی زۆر خوێندکار هەیە شەهادەیەکی زۆر بەرزی هەیە بەڵام لە هەلی کاری دەست ناکەوێت لە بەرۆی تایبەتمەندی تری نییە. ئەمڕۆ کە شەهادە بووەتە بەشێک لە تایبەتمەندی، دەبێت کۆمەڵی تایبەتمەندی تری هەبێت و شەهادە تەنها وەرەقەیەکە تۆ بەدەستەوەیە، ئەوە تۆی بەها ئەدەی بەو وەرەقەیە و تۆ بەها لەو وەرەقەیە ئەسێنیتەوە. ئەگەر خوێندکارێ سەرکەوتوو نەبێ ئایا دنیا کۆتایی هاتووە؟ بە دڵنیایی پێی ئەڵێم نەخێر، ئەتوانێت ئەو نمرەی ئەگەر نیەتی 80 بێ ئێستا حەفتای بۆ هاتووە، دەتوانێت بەو حەفتایە بەهای زیاتر لە سەروو 80 بۆ خۆی دروست بکات. بۆ منە لە زانکۆ بتوانێ سەرکەوتوو بێ و دوای زانکۆ درێژە بە خوێندنەکەی بدا. من بە ئەزموونی ژیانی خۆم خوێندکارمان لەگەڵا بۆ لە پشت هەشتاوە هێناوێتی و خوێندکارشمان هەبووە لە 60 بۆ 70 هێناوێتی. ئێستا ئەم خوێندکاری کە 60 بۆ 70 کێ ناو خاوەنی ماستەرە و لە شوێنێکی باشە ئەلی کاری دەست کەوتووە، بەڵام خوێندکاری کە لە نزیکی نەوە هێناوێتی لە زانکۆ ئیهمالی کردووە نەیتوانیوە درێژە بە خوێندن بدا. بۆیە خوێندن ئەوە تۆی بڕیارەدەی ئایا سەرکەوتووی یان سەرکەوتوو نی. بۆیە خوێندکارمان نییە سەرکەوتوو بێ یاخود کەوتوو بێت. ئەوە خوێندکارە کە ئەگەر بتوانێ بە مەرجێک ئەو ئامادەکاریانەی کە پێویستن بۆ خوێندن، ئێمە هەمیشە بە خوێندکارەکانمان ئەڵێین پۆلی 12 وەکو پێ بۆ ماسکی تووشی قەلەقی و ترسێکی زۆرە بن، دەبێت خۆی پارێزێ لەمە، چونکم ترس چۆن خۆی پارێزێ لە سترێس و قەلەقیە؟ چونکە خۆ دەزانی کە ئەنی تەلەبەیەک ئەچێتە شەش، یانی هەم ماڵە پورەکان، ماڵە مامەکان، مامە خاڵەکان، دەی ببە بە دکتۆر بۆمان، دەی ببە بە موهەندیس بۆمان، سەعی بکە و ناچینە فڵان شوێن لەبەر ئەم تەلەبەیە و ئەمە ناکەین لەبەر تەلەبەکە و ئیتر ئەم تەلەبەیە سێرەکە ئەڵێ من بوومەتە هۆی تێکدانی عایلەکەش، یانی هەنێ جار وا بیرەکاتەوە ئەڵێ خۆشیم لە ماڵەوە شتێک گاوە، ئەی خوایە گەر سە نەهێنم و گەر 95 نەهێنم و ئەمە نەیەم و نەبم بە دکتۆر نەبم موهەندیس ماڵەوە دوای چۆن لۆمەی من ئەکەن. زۆر تەواو. لەوانەیە قسەیەک هیچ نەبێ بەس زۆر کاریگەری جێ بێڵێ لەسەر لە مێشکی خوێندکارێکا کە پورێکی پێی ئەڵێ. خۆی دەبێ خوێندکاری پۆلی دوانزە وەکو بۆم باس کردی ئامانجێک و هەدەفێکی هەبێ. قسەی پوری، قسەی مامی، قسەی خاڵی و قسەی کۆمەڵگا دەبێت بەشێک بن لەوەی ئایا خزمەتی ئەم ئەکەن یاخود نەخێر. ئەگەر ئەم قسانە بوونە سترێس و بوونە ترس، ترس هیچ کاتێک خزمەت بە تۆ ناکات کە تۆ ئامانجێ بەدی بهێنی. و هەروەها بوون بە خەمی تۆ لە خەمی ئەوە بیت یان دڵی چواردەورەکەت ڕازی بکەی چ بە خوێندن بێ و چ بە کردەوەکان بێ بە دڵنیای پێت دەڵێم ناتوانی چونکە ئەوە خەوێکی بەدی نەهاتووە بۆیە تۆ بۆ کەس ناخوێنی تاکو نێ خەڵکان بۆت گرنگ بن بەڵام خۆشە کاتێک خوێندکارێک سەرکەوتوو بێ خاڵێکی دەڵێ و خوشکەزای منە مامێکی ئەڵێ و برازای منە بە دڵنیایەوە ئەمە خۆشە بەڵام لە قۆناغی خۆ ئامادەکردن بۆ پۆلی دوانزە و بۆ سەعیکردن تۆ بێ زۆر خۆت پارێزی لەم سترێسانە چ قسەی کۆمەڵگا بێ چ قسەی کەس و کارەکانت بێ لەبەر ئەوەی ئەمانە زەرەر لێ ئەدەن نە خزمەت بکەن وە هەروەها ئێستا سۆشیال میدیاش کە دڵنیام لە پرسیارەکانی تۆ هەیە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەیە لەسەر خوێندکار کە بەداخەوە خوێندکارەکانمان کە بە تەکنۆلۆژیاوە خەریکن بە عەکسی ئامانجی پۆلی دوانزەیان دەکات خزمەتی پۆلی دوانزەیان ناکات بۆیە خۆپاراستن لە سترێس و قسە و قسەی خاڵ مام هەر کەسێک بێتانێ بە دڵنیایەوە دەبێت لە بۆ تۆ خزمەت بێ بۆ خوێندنەکەت ئەگەر خزمەت نەبوو ئەوا دەبێت تۆ ئیهمالی کەی هەر کەسێک و هەر چۆنێک بێ. باشە مامۆستا گیان بکو بیستومانە کە تەلەبە لە پۆلی شەشە تەبعەن ئەو کەسانی کە تۆزی ئیمکاناتیان هەیە و بەڵێ. لە ڕووی مادیەوە ئیمکاناتیان هەیە و باشن یەکسەر کە ئەم کوڕەکەیان یان کچەکەیان ئەچێتە پۆلی شەش بۆ نمونە حەو دەرسیان هەژدە حەو دەرسە حەو دەرسە بەڵێ. یەکسەر ئەچێ حەو مامۆستای بۆ ئەگرێ ئەم حەو مامۆستایە وا ناکا ئەم تەلەبەیە تەقریبەن حساب بۆ مەکتەبەکەی نەکا لە مەکتەبەکەی گوێ نەگرێت هەموو اعتمادی بخاتە سەر و مامۆستا خصوصیانی کە گرتوێتی من کە خەڵگە ناسم لەگەڵ خۆما بووە لە پۆلی شەشە سەعیشی زۆر زۆر نەکردووە ئەما گەڕێتەوە بۆ شتێکی ترانی هەنێک کەسێ لاانە مێشکی باشتر بێ بەڵام هەر بە ڕۆژانە گوێی ئەگر زۆر جددی بوو لە ناو پۆلە زۆر بە جدی گوێی ئەگرت لە ماڵ ڕۆژ لەوانەیە ڕۆژی سعاتێک سەعی کردێ بەڵام. بەرزترین دەرەجەشی هێناوە. وەکو پێم وتی ئەو کەسەی کە نمرەی بەرز دەهێنێ مەرج نییە خوێندکارێک بێ مامۆستای تایبەتی هەبووبێ و مەرج نییە خوێندکارێک بووبێ کە لە پۆلە باش گوێی گرتبێ. مامۆستا حەزەکەم ئیجابیات و سلبیاتی مامۆستای خسوسیمان پێ بڵێی. وەڵاهی ئیجابیاتی چیە و سلبیاتی چیە؟ ئەزانی چۆنە ئیجابیاتی زۆرە لەبەرئەوەی ئەم خوێندکارە لەگەڵ مامۆستایەک هەیە بەپێی قۆناغ بە قۆناغی خوێندنەکانی و ئەم مامۆستایە هەر پرسیاری لای ئەم خوێندکارە دروست بێت ئەتوانێ وەڵامی باتەوە بەڵام بەدڵنیایە پێ دەڵێم بەڵێ لە ماڵەوە بێ یاخود لە شوێنێکی دیاریکراو لە ئۆفیسێ ئەو مەجالەش لە مەکتەبا نییە یانی مامۆستا هەموو پرسیارێکی تەلەبەکە جواب باتەوە. زۆربەی مامۆستاکان بەپێی ئەوەی ئەزموونمان لەگەڵ پۆلی 12 هەیە خۆیان هەوڵەدەن هەر خوێندکارێک پرسیارێکی پۆلی 12 هەبێ وەڵامی باتەوە لەبەرئەوەی خوێندکاری پۆلی 12 قۆناغێکی زۆر زۆر حەساسە و تووشی ئەو قەلەقیە بوو کە بۆم باس کردی بەڵام لە کۆتایی ئەو خوێندکارەی کە سەرکەوتوو ئەوێ ئەو خوێندکارە نیە کە مامۆستای تایبەتی هەیە ئەو خوێندکارە نیە کە مامۆستای تایبەتی نیە ئەو خوێندکارەی سەرکەوتوو بێ ئەو خوێندکارەیە کە بیر و فکری یەکلایی کردووە بۆ ئەوی کە بتوانێ نمرەی بەرز بێنێت و پێی وایە کە ئەمە کارێکی زۆر زۆر گرنگ ئەکات من هەمیشە ئەڵێم بە خوێندکارەکان ئەگەر چەکێکتان بنێ بای 100 ملیۆن دلار بێ و چەکێک بنێ پۆلی 12 بێت تۆ کامیان هەڵبژێری ئەگەر 100 ملیۆن دلارەکە هەڵبژێری تۆ زەرەرەکەی بۆ لەبەرئەوەی ئەمە ئەتوانێت لە سنوورێکا کاری پێ بکەی بەڵام بە خاوەنی 200 ملیۆن دۆلاریش بی ناتوانانی دالە بۆ پێش ناوەکە زیاد بکەی ناتوانانی میمێ بۆ پێشی ناوەکە زیاد بکەی بەڵام کاتێک کە تۆ پۆلی دوانزەی بەم پۆلی دوانزەیە ئەتوانی میم و دالیش بیتە دکتۆر بیتە مامۆستا بیتە ئەندازیار چیت بوێ ببی و هەروەها ئەم چەکە قورسەی کە بەدەستەوەیە، ئەم حساب بانقی کە پێوتێ پۆلی دوانزە، ئەتوانی تۆ زۆر ئامانجی پێ بەدەست بێنی، بەڵام بەداخەوە خوێندکاری ئێمە بەهۆی کاریگەری کۆمەڵگا و کۆم کاریگەری قسەی سلبیەوە خوێندکار پۆل لە پۆلی دوانزە ئەترسێ. خۆی لە کاتێکدا پۆلی دوانزە ترس نییە. ئەم ترسە پۆلی دوانزە پۆلی دوانزە دەستکەوتە بوتە بوتە بۆ تەواوکەم. پۆلی دوانزە دەستکەوتێکی گرنگە کە تۆ ئەتوانی ئامانجەکانتی پێ دەدی بێنی. واتە ئەبێ خوێندکار ئەچێتە پۆلی دوانزە دڵی خۆش بێ. دڵی خۆش بێ بۆی کە توانێتی دەستکەوتێک بەدەست بهێنێ ئێستا من ئەتوانم لە پۆلی دوانزە ببمە دکتۆر من لە پۆلی دوانزە ئەتوانم ببمە ئەندازیار من لە پۆلی دوانزە ئەتوانم ببمە مامۆستا من لە پۆلی دوانزە ئەم ببمە فڕۆکەوان یعنی چیم بوێ ئەتوانم بەدەستی بێنم ئێمە دەستکەوتە لای بەڕێزتان ڕوونەکە دەستکەوتە بەڵام ئایا لە کۆمەڵگەی ئێمە پۆلی دوانزە دەستکەوتە؟ نەخێر ترسە ترسە بێتاقەتیە خەمە وازهێنانە لە زۆر شت. بۆ لەبەرەوەی تۆ ئەڵێ من ئەترسم بۆ لەبەرەوەی بە دەستکەوتی نابینی بۆ ئەم هەمیشە ئەڵێم خوێندکار بوونی پۆلی دوانزە دەستکەوتێکی زۆر زۆر گرنگە بەڕێزتان خوێندتان تەواو کردووە بەڵێ سەرکەوتوو بن ئایا ئەتوان بگەڕێنەوە پۆلی دوانزە ئەگەر بشگەڕێنەوە زۆر قورس ئەو بڕیارانەی کە لە پۆلی دوانزە ئێستا ئەزانی لە پۆلی دوانزە بیدەی بە دڵنیایەوە لە ئێستا باشتری زانی بۆیە پەندێک هەیە ئەڵێ ئەو کتە کاتی کە نەمەزانی ئەمتوانی ئەمتوانی بەڵام ئەو کاتی توانم و ئێستا ئەزانم ئەزانم ناتوانم بەڵام ناتوانم بۆیە بۆ خوێندکارانی پۆلی دوانزەڵم ئێستا تکایە بزان و ئەشتوانن دە پۆلی دوانزە دەستکەوتە دەستکەوتێکی زۆر زۆر گرنگە ئەتوان زۆر شتی پێ بەدەست بێن عەفو گەر پرسیار دووبارە کەیتەوە. ئەچینە پرسیارێکی تر تاو جوابەکەی خۆم وەرگرت. بەڵێ. مامۆستا ئەی تەلەبە چۆن کاتەکانی دابەشکا بۆ سەعیکردن و کاتی خەوتن و چکازان گرنگتریشت خەوتنە بۆی ئەم تەلەبێ مێشکی ساف بێ و کات لە چ کاتێکا تەلەبە سەعی بکا باشە ڕاستە لای کەسێک بۆ کەسێک ئەگۆڕێ بەڵام عامی شتەکە باسەکەین مەسا من بۆ نمونە وەختی خۆی کە ڕۆژی ئیمتحانمە بوو بزات ئیمتحان زۆر لە ڕۆژانە سعیم ناکرد بەڵام کاتی ئیمتحان بۆ منە سەعات هەژ ئیمتحانمە بوو پێنج و نیو هەڵەسام بۆ دوو سەعات و نیوە ئیتر ئەمتوانی ئەتوانی دەرچم و دەرەجێکی باشیش بێنم. خۆی بەپێی ستاندار ئەگەر ئێمە قسە بکەین خوێندکار و هەموو کەسێک ئەبێ لە مەرحەلەیەکە بخەوێ بۆ نە لە لە دە و یانزە بە دواوە ئەم خوێن هەر کەسێ بێ بێ بخەوێت واتە دە بۆ پێنج و شەشی بەیانی کاتی سعیکردن نییە بۆ هیچ کەسێ و کاتی بەخەبەربوونیش نیە چکە جا سعیکردن جاتە تۆ نەتوانی بەخەبەر بی دانیشی هەر قسە بکەی چ جا توانی مێشکت بەکار بێنی کەواتە خوێندکار ئەبێ کاتە ئاڵتونیەکانی بەکار بێنێ بۆ ئەوەی بتوانێت سەرکەوتوو بێ. کاتی ئاڵتونیش لە بەیانیایە بۆ مێشکی مرۆڤ دوای خەو زۆر زۆر باش ئیشەکات لە سەعات شەش و حەوت و هەشت و نۆ و دەیە بتوانێ لەو قۆناغە و چوار سەعاتە بە باشی بەکار بێنێ بۆ خوێندن و دواتریش rest ێک وەربگرێت و لە دوانزە و یەک و دوو سێ و ئەوانە لە دوانیوەڕۆ بتوانێت بە باشی بخوێنێ ئەگەر قوتابخانەی نەبوو و هەروەها لە شەویشدا یەک دوو سەعات سەعی بکا و دواتر بخەوێ. چۆن خواردن و خەو ڕێک بخات؟ بە دڵنیایەوە پێت ئەڵێم ئەبێ خوێندکار کە ئەچێتە پۆلی دوانزە. لە جلوبەرگیەوە، لە قسەکردنیەوە، لە خەویەوە، لە خواردنیەوە، بەو شێوازە بتانێت کە خزمەتی ئامانجەکەی ئەکات، کە خزمەتی بەدیهێنانی خەونەکەی ئەکات. ئەمەش یەکەم ئەبێت خەوەکەی ڕێکبخات، خەوێکی باش خزمەتی خوێندنێکی باش ئەکات، خواردنێکی باش خزمەتی خوێندنێکی باش ئەکات و هەروەها هاتوچۆکانی، ئەمانەش بەپێی جۆرە جۆرەکان ڕێک بخات نەک بێتە بارگرانی، بێتە دەستکەوت بۆ ئەو. ژینگەیەک بۆ سەعیکردن چ شوێنێک گونجاوە؟ بۆ نمونە لە ژوورێکی داخراوە بێت لە چ چوزام لە شوێنێکی کراوە ئەمە بەپێی کەسەکان ئەگۆڕێ، زۆر کەس هەیە لە ژینگەیەکی داخراوە لە ژوورێکی داخراوە زۆر باش توانێت سەعی بکات و هەوڵێکات و نمرەی بەرز دەهێنێ، زۆر کەسیش هەیە بەعکسەوە لە شوێنێکی کراوە و لە شوێنێکی چۆن بڵێ بەرفراوان ناتوانێت لە باخچەیەکە لە سەربانێکە زۆر خوێندکارمان هەیە لە خێر ئەوە نمونەیە کە پارەکە لە چەمچەماڵ لە ژێر چینکۆیەکە توانێتی نمرەی یەکەمی هەرێم بێ بۆیە ئەو شوێنەی تۆی دیاری ئەەکەی کوێ بۆ خوێنی تۆ باشە. بۆیە من زۆر جار ئەوەی کە ئەڵێن ئایا کەسێ پلانم بۆ دابنێ من پلان بەپێی بیر و فکری خۆم دائەنێم بەڵام بۆ ئەم پلانە بۆ من باشە بەڵام لەوە چێ بۆ تۆ باش نەبێ ئێستا چاکەتەکەی من بەبەری خۆم ئەکا عەیبی نیە گەر سەیری بکەی بەڵام بەبەری تۆ ناکات پلان و ژیانیش بە هەمان شێوەیە تۆ ئەبێ پلانی خۆت دابنی ئەم کاتە بی لەسەر ئەم پلانەی خۆت بە کەسە شارەزاکان بڵێ چی بکەم باشترە چی بکەم باشترە نەک ئەوەی من چی بکەم نەک ئەوەی کە چی بکەم و بێم بڵێم ئاوا بکە ئاوا بکە تۆ بەپێی قیاسی من بەپێی بیرکردنەوەکانی من بەرنامەی ژیانی خۆت دابنی. نەخێر تۆ بە پلانێکت هەبێ هەموو خوێندکارێکی پۆلی دوانزە ئەبێ پلانێکی هەبێ بۆ خۆی قسەکانی چواردەوری و مامۆساکانی تەواوکاری ئەو پلانە بن بۆ ئەوەی خۆی خاوەنی پلانەکە بێ لەبەرەوەی لەو مەرحەلەیە زۆر ئێمە حەزی لە بیان و هێنانەوەیە کاتێک کەسێک پلانێکی بۆ دانی ئەگەر سەرکەوتوو نەبێ و بیانێکی ئامادە کردووە کە چیە کە پلانەکەی خراپ بووە بەڵام ئەگەر پلانەکە خۆی داینابێ خۆیشی ئامادەیی ئەو مەسئولەتی هەیە کە بڵێ پلانی خۆم بووە و خۆم بەرپرسم لەو مەسئولیەتە بۆیە هەوڵی باشترەدا. بۆیە من پێم باشە خوێندکاری پۆلی 12 هەمیشە خۆی پلان بۆ خۆی دابنێ، خۆی ژینگەی خۆی دیاری کا لە کوێ سەعی ئەکا لە کوێ سەعی ناکات. بۆ دواتر ئەوانی کە پێی ئەوترێ تەواوکاری بێت نەک نەخێر نەک ئەساسی بێت. واتە خۆی خوێندکارەکە خۆی هەیکەلێکی هەبێت چواردەورەکەی درگا و پەنجەرە و ئەوانی بۆ تەواو بکەن. مامۆستا یەک پرسیار ئەکەم لە جەنابت بزانم لە دیدی تۆ ئەم قسەیە چۆنە شەرتە هەموو کەسێک سەبێنێ هەموو کەسێ ببێ بە دکتۆر؟ ئەگەر بڵێن ئایا باشە هەموو کەسێ سەد بێنێ لەبەر ئەوەی ئێمە لە قۆناغێکین خوێندن لەو تاقیکردنەوەیە کەسێکی لە تاقیکردنەوەیەکە ئەگەر سەرکەوتوو بێ بەڵێ زۆر باشە هەموو خوێندکارێ بتوانێت سەد بێنێ وە ئێمە هانی هەموو خوێندکارێک ئەدەین کە بتوانێت سەد بێنێ و ئیش بۆ ئەوە بکا کە بتوانێت سەد بێنێ بە 99 ڕازی نەبێ بەڵام ئایا هەر کەسێ سەدی نەهێنا ئیتر ژیان کۆتایی دێ؟ ئەمە پرسیارەکە. نەخێر زۆر ئاساییە خوێندکارێک قابیلیەتی 95 ی هەبێ خوێندکارێک قابیلیەتی هەشتای هەبێ و ئەگەر خوێندکارێک سەدی نەهێنا دنیا ئەمە ئاخر کۆتایی ژیان نییە ئەمە قسەکەی ئەن ئەگەر نا بڵێن ئایا باشە بەڵێ من ئەم ساڵەکە نزیکی 400 خوێندکاری دوانزەمان هەبوو هەمیشە پێم وتوو هەوڵ بەن بۆ 100 هەوڵ بەن ئامانجەکەتان با 100 بێ کار بۆ 100 بکەن هەموو خوێندکارێک لێرەوە لەم سایتە جوانەوە بە هەموو خوێندکارەکان ئەڵێم لەم پۆدکاستەوە بە هەموو خوێندکارەکان بەڵێ ئێوە ئیش بۆ 100 بکەن 100 گرنگە لە 99 بەڵام ئەگەر 99 هێنا ئەگەر 80 هێنا ئەگەر 75 هێنا و ئەگەر دەریش نەچووی ئایا ژیان کۆتایی دێ؟ نەخێر. تۆ خۆت تاقیکردووەتەوە و تاقیکردنەوەیەکت کردووە سەرکەوتوو نەبوویتە، ئەکرێ لە زۆر تاقیکردنەوە سەرکەوتوو بی. هەمیشە ئەو نموونەیە کە باس ئەکرێ ئەدیسۆن لە خوێندن سەرکەوتوو نەبووە، بەڵام ئەم گڵۆپەی کە هەموومان لەبەریا ئەخوێنین ئەو دروستی کردووە. بۆیە ئەمە قسەکەیە ئایا خوێندکار وا لێ بکەین ئەگەر سەد نەهێنێ ژیان کۆتایی دێ؟ نەخێر. زۆر بواری تر هەیە تۆ تیا سەرکەوتووی، زۆر مەهارە و توانای ترت هەیە ئەتوانی بەکاری بێنی. و زۆر باش ئێمە لەوە تێئەگەین کە خوێندکارێک تەسەورەکەی مامۆستا خوێندکارمان هەبە طوبی ناوێ. طوبی ناوێ. بڵێ بۆچی؟ خوێندکارێکم وتی مامۆستا من قەت حەز ناکەم بە دکتۆر لەبەرەوەی من لە حەوت ساڵی بووم دایکم دکتۆر بووە سێ مانگ نەمبینیوە. و ئەگەر من بم بە دکتۆر بە هەمان شێوە مناڵەکەم بەو شێوازە ئەبێ یعنی بۆی ئێمە بێت لەگەڵ خوێندکارە تێکەڵ بین ئەگەر من باسی ئەوەی بۆ بکەم وەرە هەوڵە بە دکتۆر من باسی ئەو شتەی بۆ کەم کە نایەوێ وەک وایە پێی بڵێم وەرە تۆ واز لە خوێندن بێنێ بۆیە ئەبێت تۆ لەو خوێندکارەی کەم بۆی هەر خوێندکارێک خاوەنی تایبەتمەندی خۆیەتی یعنی ئەگەر تۆ چوار خوێندکاری پۆلی دوانزە لەگەڵا بێ ئەم چوار خوێندکارە خاوەنی چوار کەسایەتی جیاوازن. جا ئەو نمونەیە بۆ تەواکەوتی من نامێ بم بە دکتۆر لەبەرەوەی دایکم لە قۆناغێکا کە پێویستم پێی بۆ حەوت ساڵان بۆ من نەمبینیوە. باشە من مامۆستا ئەگەر من بم بە دکتۆر منیش وا هەر وا ئەبم. وایە. من زۆر بە ئاسانی ئەوەم پێوتم ئەگەر تۆ دایکە سێ داوام بکە ئێستا لە ئەهلیەک و لە زانکۆ و لە نەخۆشخانێکی حکومی ئەو کاتە تۆ توانین لە ئەهلیەکە داوام نەکەیت. بۆیە ئێمە زۆر جار کەسێک هان دەدەین بۆ شتێک و کەسە خۆی ڕقی لەو شتەیە. یانی لە باشە من کەسێ هان بەم بۆ ئەندازیاری ئەو ئەندازیاری نەوێ. بۆیە بەداخەوە لە بۆی کۆمەڵگاوە ئێمە خوێندکارمان خستۆتە بەردەم بارودۆخێکەوە ئەگەر شتێکیشی نەوێت ئەبێ حەزی لێکا ئەبێ ئیشی بۆ بکا. یانی ئەس ئەو خوێندکارەیە کە بۆ باسەکەم کە من دکتۆریم ناوێ من طبم ناوێ دەی ئەگەر ئێمە قسەی بۆ بکەین ئەڵێن هەڵبەت دکتۆری بێنە ئێ خۆی لە ناخی خۆیان نایەوێت و کەسێکی شتێکی لە ناخی خۆیان نەویست چ خوێندکار بێ چ بەڕێزتان بێ هەر چۆن ئاراستەی کەی نەئەتوانێت ئەگەر بەدەستیشی بهێنێ سەرکەوتوو نابێ. بۆیە من پێم باشە خوێندکارانی پۆلی دوانزە ئەوانەی کە بەڕێزت دەفەرمی ئایا مەرجە هەموو خوێندکارێک سەد بێنێ؟ نەخێر، بەڵام مەرجە هەموو خوێندکارێک ئەو نمرەیە بێنێ کە خۆی حەزی لێ ئەکات. ئەو پرسیارەت جواب نایامەوە پێشتر لێم کردی وتم حەفتای ئەمساڵ لە هەشتای ساڵی داهاتووتر باشترە؟ خۆی نە حەفتای ئەمساڵ لە هەشتای ساڵی داهاتوو باشترە و نە هەشتای پارەکەش لە حەفتای ئەمساڵ باشترە. مەبەست لەم پرسیارە ئەوەیە کە تەلەبەکە ئەم بۆ من ئەمساڵ حەفتای هێناوە دانیشێتەوە بۆی ساڵی داهاتووتر دەرەجەیەکی بەرزتر بێنێ بەس ساڵی داهاتووتر دە دەرەجە زیاکا ئەیکا بە هەشتا. خۆی بە پیس ئەگەر بە مەسە سیستەمی زانکۆلاین بێ ئەمە شتێکی ترە. لە زانکۆلاینە ئەگەر نمرە ئەمساڵە کە وەکو ئەو مامۆستا بەڕێزەی کە تۆ باسێکی من شارەزایم لەوە نییە کە ئەگەر نمرە بەرزەوە بێت حەفتای ئەمساڵ فەرقی هەبێت لەگەڵ هەشتای پارەکە بەڵام وەکو بۆم باس کردی ئەمە معەدەلەیەکە لە سیستەما وایە بەڵام مەرج نییە سیستەم خواستی منی خوێندکاری تیا جێبەجێ بێت بۆ من مثاڵە گەوتمم فلان زانکۆ بێ وەرم بگرە کۆلێژی ئەندازیاری ئیتر ئەم کۆلێژی ئەندازیاری ئەگەر پەنجاشی بێ من ئەبێ بچم بۆ کۆلێژی کە حەزم لێیەتی بۆیە بێ حەزی خوێندکار و سیستەم لە یەک جیا بکەینەوە ئێمە لێرە قسە بۆ خوێندکارەکەین ئەوە خوێندکارە پێویستە چی بکات نەک سیستەم بەڵێ لە سیستەما بۆ نمونە خوێندکارێک ئەگەر سەدی هەبێت کۆلێژێ وەرێگرێ ئەگەر نەوەی هەبێت کۆلێژێکی تر وەرێگرێ و ئەگەر حەفتای هەبێت کۆلێژێکی تر وەرێگرێ ئەو حەفتای کە ئەمساڵەکە کۆلێژەکی ئەو وەریگرتووە جیاوازی هەیە لەگەڵ حەفتاکی پارەکە بە دڵنیایەوە سیستەمی زانکۆلاین بەڕێزتان لەوەشە شارەزاییتان هەبێ ساڵانە بەپێی نمرەی بەرز ئاستی کۆلێژەکانیش بەرزەبنەوە و هەروەها بەپێی ئاستی خواست لەسەر کۆلێژەکان لە قۆناغێکدا بەڕێزتان باش شارەزان لە قۆناغی بۆ نە کولیەی هەندەسە طب هەمیشە لە پێشەنگا بوون بەڵام کۆمەڵە کۆلێژی ترمان نیە بوونە قانون بۆ منە زمان هەڵگۆڕیان تیا قۆناخێکە خواست لەسەریان زۆرە قۆناخە خواست لەسەریان کەمە ئەوە خواستە لەسەر ئەو کۆلێژە ئایا نمرەی بەرزی ئەوێت یاخود نەخێر بۆیە هەمیشە خواست لەسەر هەندەسە و طب زۆرە تەندروستی گشتی بۆیە ئەم کۆلێژانە هەمیشە لە ترۆپکان بەڵام کۆمەڵە کۆلێژی ترمان هەیە خواستەکان پێی کات و زەمەن گۆڕانکاریان لەسەرا دێت و سیستەمی زانکۆلاین سیستەمێکی دیاری کراوە کە ساڵانە خوێندن بەپێی ئەو سیستەمە کۆلێژەکان دیاری ئەکرێ و ئەم سیستەمەش ئەوە ئەو سیستەمە بڕیارەیە ئایا ئەم ساڵەکە چەند وەرەگرێ بۆی من ناتوانم فاڵی ئەو بۆ بگرمەوە ڕاستە کە بڵێم نمرە بەرزە بێت یان دابەزێت. مامۆستا ئەم سیستەمەش قەلەقی بۆ خوێندکار دروست نەکردووە ینی بۆ نمونە من هەموو کەسێک تقریبا تا حدێک خۆی ناسێ بۆ منە من خۆمە بینم سێرەکەم هەستەکەم لە فیزیا باش ئەیتر تۆ ئەبێ هەوڵ بی ڕقەمێک بێنیت کە فیزیا وەری بگرێ ئەی بۆ نەچم کاکە ئیمتحانێکم بکەن ئێوە ئیتر ئەوانەی کە بۆ فیزیا بێ ئەو پرسیارەکان ئەگەر باسی سیستەم کۆی گشتی سیستەمەکە بکەین بە دڵنیا پێت دەڵێم بەڵێ سیستەمەکە هەڵەیە لەبەرئەوەی سیستەمێک کە تۆ ئەخاتە قاڵبێکەوە کە تۆ ناتەوێ. کە تۆ ناتەوێ. بەڵام سیستەمە هەڵەیە بەڵام ئێمە باسی پۆلی دوانزە ئەکەین بۆیە بابەتێکی ترە کە ئەتوانین لە کاتێکی تر ئاماژەی پێ بکەین. ئایا خوێندکار چۆن لە زانکۆ وەربگیرێ و ئایا ئەو کۆلێژانە چۆن دیاری بکرێن و ئایا پێشە تاقیکردنەوەیەک هەبێ کە لە من لە هەموو جیهانا هەیە خوێندکار بە حەزی خۆی ئەچێ بۆ کۆلێژێک نە بە حەزی ئەو بە پێی ئەو نمرەی کە ئەیهێنێ. ئەوەش بابەتێکی ترە کە لەوانەیە گەر پێت بڵێم بەڵێ سیستەمەکە هەڵەیە و ئەی باشەکەی کامەیە و ئەی چی بکرێ بۆی باش بکرێ و ئەی هەڵەکان کامەن ئەمانە ئەوەن کە پێویستە لە بەشێکی بە پەیوەستە بە وەزارەتی خوێندنی باڵاوە کە لە کۆلێژەکان خوێندکار وەرەگرێ و بەشێکیشی پەیوەستە بە خوێندکاری بە وەزارەتی پەروەردەوە کە خوێندکار ئامادە ئەکا بۆ کۆلێژ. زۆر چاکە مامۆستا گیان وەکو جەنابت فەرمووت پرسیارەکان زۆرن و کاتی پرۆگرامی پۆدکاستەکەشمان بەرەو کۆتایی ئەڕوا ئەکید ئێمە ئاڵلقەی ترمانە بێت بەیەکەوە هەڵبەت ئەگەر جەنابت قبوڵمان بکەیت و گەورەمان بکەیت قسە زۆر زۆر هەڵەگرێ خزمەتی بە خوێندن و پەروەردە پەروەردە بکەین لە خزمەتان نابین دووبارە زۆر سپاس بۆ ئەم دەرفەتە زۆر سپاس مامۆستا گیان یاخوا بەخێر بێی. خزمەتێ بە خوێندکاران بکەین و دوو لێرەشەوە ئامۆژگاریم بۆ خوێندکارەکانی خۆم و هەموو خوێندکاران ئەوەیە کە بەڵێ قۆناغی دوانزە زۆر زۆر گرنگە، بەڵێ ئەبێ هەوڵ بەن، بەڵام تکایە خۆتان پارێزن لەوەی کە ئەبێتە زیان بۆتان کە گرنگترینیان سترێس و قەلەقی و ترسە و هەروەها نەخەوتنە و هەروەها نەخواردنە، ئەمانە کۆمەڵێکن کە زیان لە ئامانجەکەی تۆ ئەدەن، بۆیە دووبارە یەکەمەوە تکایە خۆتان پارێزن لە ترس، لە قەلەقی، لە نەخەوتن، لە نەخواردن، چونکم دڵنیاتان ئەکەم ئەگەر بترسی نمرەیەک زیاد ناکا، ئەگەر قەلەق بی نمرەیە زیاد ناکا و ئەگەر نەخۆیت و نەخەوی هەتاوەکو تاقیکردنەوەکان تەواو بن دڵنیاتەکەم point ێک لە نمرەکانی تۆ زیاد ناکا، بۆیە کارێک مەکە کە زیانت لێ بدا. زۆر سپاس مامۆستا گیان. من لە خزمەتتانم. گەورەت کردین یاخوا بەخێر بێی. سپاس بۆ بینەرانی سپەیکاستیش کە بینەر و بیسەرمان بوون ئیشاڵا ئەمە زنجیرە پۆدکاستێکە بێ لەسەر پەروەردە و فێرکردن تا پۆدکاستێکی تر و میوانێکی تر بە خۆتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ.